بناوی خوای گەورە میهرەبان بەڕێزان ئێمە وەکو ئێوە ئەزانن خاوەنی خاکێکی هیچ وڵاتێ نیەتی ئەو شەکرەی کە لە وڵاتانە بۆمان دێ نازانین چیە بەس ئەگەر هاتوو لە وڵاتی خۆمانە ئەم نیعمەتە جوانە کە خوای گەورە بەخشیوێتی بە ئێمە کە ئەو زەوێ باشەیە ئابم شێوازی ئێمە توانین قامیشی شەکری لێ ئەنجام بدەیت بەڕێزان ئەوە ئەو قامیشەیە کە ئێستا بۆ ئێوەی بەڕێز باس یەکەم کۆچەخۆکەو سری ناو قامیشەکە کەواتە ئێمە زۆر کەم تەرخەویمان کردووە لەو دوو سێ ئاوەی کە بەناو کوردستانە ڕەدەبێەوە چێ بۆ جنوب هیچ سوودێکمان لێ نەبینیوە بەڵام ئێمە لە مەولا ئەتوانین بەم شێوازەی ئێمە قامیشەکان بڕوێنین ئەوە هەر هەمووی ئەبێ بە چرۆ چۆن دارەکانمان چرۆەکەن ئەوە گۆبکەی قامیشەکەی ها ببینین ئەوە ئەتوانین کورد بیان بڕین بەم شێوازە و قەڵەمەکانی بکەینە ژێر خاک و لێرەوە چەکەرەکە و ئەوێ بە قامیش کەواتە ئێمە زۆر ئیشەیە لەسەر ئەم ڕووەکە ئەنجامی بدەین هەم هەلی کارە ڕەخسەین بۆ گەنجانی ئەم وڵاتە و هەم ئەتوانین کۆمەڵی مەعمەلی بۆ دروستکەین و هەم ئەبین بە خاوەنی ئەو شەربەتە خۆتان ببینن ئەوە ئیتر ئەبێ مەگەر سێرکەین بزانین ئەمە چۆنەوێ بە شەکر ئەوە بێتتر لایەنە پەیوەندی دارەکان مەعمەلی بۆ بێن و بێ بە شەکر بەڵام بە ئیزنی خوا دوای ئەم ئاوگرتنە بزانین لەسەر شتێکی گەرم هەر تاقیکردنەوەی و تاقیکردنەوەی بزانین چکلێ دەرەچێ بزانین چی دەرەچێ ئینشاڵا ئیشێکی لەسەرەکەین بەڵام زۆر بەداخەوە ئەو ئاوانەی کە لە دەربەندی خانەوە ئەچێتە خوارۆ هیچ سوودێکمان لێ نەبینەوە بۆ ئەوەی هەر ئەگەر خۆ قامیشیش نەبێ ئەگەر خۆ شەکریش نەبێ بتوانین وڵاتی پێفێنەکەینەوە بەڵام ئەگەر دوو کیلۆمەتر ئەم لاو ئەو لای ئەو ڕووبارانەی کە ئەچن بەناو کوردستانە ڕەدەبن بتوانین بکەین بەم قامیشە هیچ زەرەرێکی لێ ناکەین لە باتی کێڵگەی هەنار با کێڵگەیەکی قامیشمان هەبێ و بتوانین شەکری وڵاتی خۆمان بدەین بە میلەتی خۆمان بەبێ زەرەر و زیان بەم شێوازەش ئەمە تەمانە بە هیچی شێکلە بە هین ناکا بڵێ وەڵا ئەمە سەری ئەو ئەیگرێوانە بەسەر بۆنی بۆ لایڤەکەکە ئێمە بە ئێوەی بەڕێز بڵێن کە ئەو قامیشە لە وڵاتی خۆمانە ماتۆڵ ئاومان هەیە مەسەلەن لەو ڕووبارانە ئەچنە خوارۆ ئێمە توانین بەم شێوازە ئاویان بگرین بەڵام ئەمە شتێک نییە بڵێ وەڵا زۆر سوودی هەیە بۆ ئێمە چونکە ئەمە خاوە شتێکی خاوە ئەمە بێ مەعمەلی گەوریان بۆ دابنرێ بۆ من لێرەوە داواکارم لەو فەلاحە بەڕێزانەی کە نزیکن لە ڕووبارەکانەوە ئەتوانین کیلۆمەتری ئەملا کیلۆمەتری ئەولا بکەین بەم قامیشی شەکرە هیچ نەبێ بتوانین شەکری وڵاتی خۆمان دابین کەین یەدمان وەسای هیچ شەکری وڵاتی خۆمان دابین کەین هەم هەلی کاری بۆ بڕەخسەین بۆ ئەو گەنجانەی کە دەرچووی وەزارەتی کشتوکاڵن یا دەرچوو یا گەنجن ئیشیان نیە لێرە ئێمە توانین بەم شێوازە ئیشیان لەسەر بکەین بە لێرەوە ڕێز و حورمەت مەیە بۆتان میوانێکی زۆرمانەیە ئینشاڵا بۆ جارێکی تر زیاتر لەسەری ئیشەکەین بۆەوەی ئەم وڵاتەوا لێ بکەین کە ئیتر چی دی کۆمەڵێک شتمان نەوێت پێویست نەبێت کە لە وڵاتانەوە بێت لە وڵاتی خۆمانە چەند خاڵێکی گرنگ بپێکێ هەم هەلی کار دروستکردن بۆ گەنجەکانمان و هەم بتوانین بەرووومی دەستی جووتیاری خۆمان بخۆین لێرەوە ڕێز و حورمەت مەیە بۆتان